ئەدی پەشێو. پەشێو حاجی؟ هەنگاو هەنگاو هاوالەکەن ئەوەی لە دوای من بەجێ مینێن گۆ پڕیکەنەوە. دەست و خۆش زۆر زۆر باشە ئێستا. ئێمە وەکو وەرزشوانان و هەوادارانی یاریسکی بە پاڵپشتی و بە هاوکاری ناوەندی کەلتوری چۆمان هەستاین بە ئەنجامدانی ئەم ڤیستیڤاڵۆسکەیەکی بچووک هەر بۆ بەسەرکردنەوەیەک و هەر بۆ بە زیندوو ڕاگرتنەوەی ئەو یاریە. لێرەوە ئەمێ سوپاسی هەموو ئەو بەڕێزانە ئەکەم کە بەشداریان کردووە، بە تایبەتی ئەو بەڕێزانەی کە لە ناحیە قەسرێوە هاتوونە جێگای ڕێز و خۆشەویستین، هەروەها ئەو بەڕێزانەی کە لە ناو چۆمانیشەوە بەشداریان کردن. دووبارە سوپاس بۆ ناوەندی کەلتوری چۆمان. بە مەبەستی بەشداریکردن لە چاڵاکی سکی سەربەفر لەلایەن ناوەندی کەلتوری چۆمانەوە بەڕێوەچوو. بەڕاستی شتێکی ناوازە و جوان بوو، بەڵام بەداخەوەمە سەرەتا بوو، شتێکی وامان لەبەرەوە نازانی، بەڵام هەر دیتنەکە و ئامادەبوون لێرە شتێکی زۆر بەلەزەت بوو. ناو ئەو جەو سارد و بەفرە یعنی تامێکی تایبەتی هەبوو. هیوادارم ئەم یاریە گرنگیەکی تایبەتی پێ بدرێت، چونکی شوێنی جوگرافیای چۆمان باشترین شوێنە بۆ ئەم یاریە، کە حکوومەت بیر لێ بکاتەوە کە ئەم یاریە بکاتە یاریەک کە وەکو وڵاتانی دەرەوە گەشتیاران سەرنجی گەشتیاران ڕابکێشی بۆ ئەم ناوچەیە. محاولە بکە ئا هەموو شتت بە هاوسەنگ بی لەسەر ئەو جێ عافیە. باشە مامۆستا عەشقی دەی سایدی خۆم گرەوتەوە. دوو لینگانە تێدا بینە. دەی ئەوە بچە پێش. بڕۆ پێش مامۆستا سوزانە. یار گاشە. خۆ بە هەموو دانادا. نا نا خۆ بە کەس دانادا.